کاوە جێم پێ زانا ئێستا بەرەشی ئیبراهیم خەلیلی لەوێ لە بۆ خارج یەکسەر نامەوێ لەوێ عاشقاتم بکەی لەگەڵ کچان من نامن لەها ئەمە لۆ ئیشێ نەچین خۆمان تەکمیل دەکەین باشە پیاو بە مێشکت بکەوە. It's your birthday. We gon' party like it's your birthday. We gon' sip Bacardi like it's your birthday. And you know we don't give a fuck, it's not your birthday. You'll find me in the club, bottle full of bub. Look, mommy, I got the X. I'm getting into taking drugs. I'm into having sex, I ain't into making love. So come give me a hug, if you're into getting rough. You can find me in the club, bottle full of bub. Look, mommy, I got the X. I'm getting into taking drugs. I'm into having sex, I ain't into making love. So come give me a hug, if you're into getting rough. When I pull up out front, you see the Benz on dub. When I roll 20 deep, it's 29s in the club. Niggas heard I fuck with Dre, now they wanna show me love. When you sell like Eminem and the hoes, they wanna fuck. But homie, ain't nothing changed, hold down, G's up. I see Xzibit in the cut, they nigga roll that weed up. If you watch how I move, you mistake before I play up here. Been hit with a few shells, but I don't walk with a limp. In the hood, in the LA, they saying 50, you hot. They like me, I want them to love me like they love pop. But holla in New York, the niggas will tell you I'm loco. And the plan is to put the rap game in the choke. I'm fully focused, man. My money on my mind, got a meal out the deal, and I'm still in the grind. Now shorty says she feeling my style, she feeling my flow. A girl from Wooded, they buy, and they ready to go. I'm in the club, bottle full of bub. Look, mommy, I got the head sippy and the taking drugs. I'm in the having sex, I ain't بۆ جێم دەهێڵی گوڵم لە غەریبیدا، بۆ جێم دەهێڵی گوڵم لە غەریبیدا، بۆ تەنها ساتێ بەبێت و ناژیم لە ژیندا، بۆ تەنها ساتێ بەبێت و ناژیم لە ژیندا. ڕوخسار دێتەوە یادم چۆن لە بیرکەم، ڕوخسار دێتەوە یادم چۆن لە بیرکەم، شەو خەونت پێوە ئەبینم پێم بڵێ چی بکەم، شەو خەونت پێوە ئەبینم پێم بڵێ چی بکەم، بۆ جێم دەهێڵی گوڵم لە غەریبیدا، بۆ جێم دەهێڵی گوڵم لە غەریبیدا، بۆ تەنها ساتێ بەبێت و ناژیم لە ژیندا، بۆ تەنها ساتێ بەبێت و ناژیم لە ژیندا. هایشت بۆ لێرە ئیشت خراپە لەگەی دادم من باشتر بوو. باشە خوا ئەتو ئەگەر لە شاری بای ئێستا خۆمان ڕۆژێ 20 دینار پێ پیا دەبوو. دادە بلیشی کوردی لۆ دەکڕی. برا حەیوانە لە وەڵا ئێستا ڕۆژێ 50 دۆلار هەیە شەپڵەی پاکەوە ئاگا لێ باشە. ئێستا کردیە؟ لە ئەوم باش فێرە عەقڵ نەبوو. ئێ بێ ئەقر بوومە والله. ئەوە گەیشتنەوە کوشوقی خۆمە باشە. والله ئەقر بوومە چ کردیە؟ قیمەت. ئێستا کورە هەی حەیوان، کورە هەی بێخیمەت، کورە هەی دەماخ سز. ئەی دەماقسز ئەمن ئەو تەسیاتانە دە هەموو لە بەخاتی تو گۆتم بڕەک عەقڵت دەکرێتەوە بڕەک مێشکت دەکرێتەوە بڕەک مسەقەف دەبی ئەتوو هەر حەیوانی جارانی ئێستا پێم بڵێ بزانم سوقەکەمان کەتە چێ دەرێ. ئێ وچی پێ نەزانمەوە ئەتوو لۆ لێم دەدەی بەلاش ئێ پێ نازانمەوە. ئێ نازانم. کورە نازانی بە پێشم کەوە بە پێشم کەوە هەی حەیوان بە پێشم کەوە. ئەتوو دڵی دەوێ بەرە چۆن باشە ئەتوو باشە ئەتوو باشە شوقەی خۆت ناناسیەوە ئێ باشە ئەتوو لەوە لە من دەکەی کاک چۆ ئێ چ لە خارج حەیامان برد هاتینەوە مەنتەقەی حەیامان برد کورە کورە وەڵاهی کاکە چ کردیە چ؟ وەڵاهی کاکە شكو شكو. واحد إيه. ما ادري واحدة. إيه. اثنين. خوالي اثنين خوالي. ها. إيه. عرمة. وين؟ جاب من هناك روح. كده. هالشكولات تقول عليه حرمه؟ والله العظيم هذا عرمة بس هذا قال. کورە بابا ئەوەی ئەمن دیتم ئەو دوو مچاو نەبوو ئەو دوو ئەزنەبی ئەو کابرای بە مسەقەف بە مخرج دەچی. کاکە جان عیبا و مخرجە دەرهێنەرە. ئەمن حرمە نیمە ئەمن ئەنم ئەنا ئەکشنم ئەکشن. دا باشە مادام کاک شەریف ئەو ئەوەش دەچی لەگەڵ بە مخرج دەچین ببینین بزانین کێ ئەوە. ببینن. بڕۆ حەیوان. ئەمن ئەنم ئەنا ئەکشنم. دیار مصور. شريف قچقچي. ئەبوون ئایدن قەرداش. أهلا وسهلا أهلا وسهلا بڕۆ حەیوان بڕۆ باشە بەس بزانم ئەو مجتەمەعە لێرە کولە دەنگۆ دەژین ئەگۆ زۆر متەخەلیفن زۆر زۆرن. ئەگۆ زۆر تاخیرن زۆر بێدەماغن. پێشم کەوە ئەی بێدەماغ ئەی وەڵا. باشە پێم بڵێ کاماری زەینەبی خوشکم؟ نازانم. کو نازانی؟ حەیوانە. نازانم. ئەتوو لە پشتی شکار. نازانم. لە خارج بەدەرنێتم دا. نازانم. حەیوانە وەڵا. وەڵا برام لەبای. برام لەبای سەر چاوتم ئێستا هەموو دێنە خوارێ. کاوە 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 چێ؟ بەڵێ. پێم بڵێ ئەو قەڵەباڵغیە چییە؟ ئەو عالەمە نەخۆش بوونەوە. نازانم. باشە پێم بڵێ جەنابتان ئایدن چێ؟ ئەمن ئایدن. هەلو ئایدن هەلا ئەتوو بە بەردەوام ئاگام لێ بوو نامەت و اتصالات دەگەم. بەڕاستی زۆر زۆر معجبی شخصەتی تومە زۆر زۆر. لۆ ئەتوو چی؟ باشە یەک سوالم هەیە ئایدن. عەبود چییە؟ عەبود. عەبود ئەو عەبود. خدمتك. هەلا و کازم ساهر. عيوني انت. پێم بڵێ ئاخر گۆرانی چی بۆ حەیاتم؟ والله بعدني لا تحت التأليف. هلا. شعرەکەی چییە؟ شعرەکەی؟ نزار قباني. عەبود یەک سوالم هەیە حەیاتم. تفضل عزيزي. پێم بڵێ قاچاقچیەکە چیانە؟ قاچاقچی؟ چییە؟ والله ناناسی؟ والله ما اعرفه. لا شلونك عبود؟ انا وعيوني. کاوە چیان قاچاقچیەکەی کاکە؟ ئەمە قاچاقچی نییە؟ ئەکید؟ ئەتوو قاچاقچەکەی خۆت کەشف ناکەی. ئەتوو وەت کرد ئەمن لە بەحری ئیجەی بە ماسی قرش بپەرمەوە. ئەتوو وەت کرد کاوەی برا بە ناوی ڕەق بکاتە خارج. ئەتوو پارە پولی مەتفەوتان، ئەتوو ئەمەت تەحتیم کرد، ئەمەت فەوتان، ئەمەت ئیبادە کرد. ئەمگۆ دەزانم لۆ هاتیمەوە ئێستا؟ ئەمن کچی مامی خۆم خۆش دەوێ. اللە لەیلا اللە. ئەوجا هاتمەوە مارەی بکەم و هەتا لۆ خۆمان موستەقبەلێکی جوان دروست بکەین. چەپڵە. جەنابت تەعارفت هەیە لەگەر مامی من؟ مامت کوو؟ کێ؟ مامم پیاوێکی قەڵەوە. قەڵەو؟ سمێلی گەورەیە. حاجیە. حاجیە. بەڵێ بەڵێ. باشە جەنابت کوو دەتەوێ خزمەتت بکەم یانی؟ دەتەوێ وەی لێ بکەی ئیقناعی بکەی هەتا لەیلەی بداتە من. من ئامادەم. بەڕاستیتە؟ ئامادەم. بەردی دەکەمە ئاو. زۆر زۆر مەمنون. دەستت بدە دەستم. زۆر زۆر مەمنون دەبم. زانی چیە؟ ها. خۆم دەگۆڕم. ئەو شەپە دەچمە کن مامت قەناعەتی پێ دەینم. تەواو. تەواو. بڕۆ ڕێم کەنەوە. ڕێم کەنەوە. حافیز. زۆر زۆر مەمنون. خوا حافیز. زۆر زۆر مەمنون. خوا حافیز. زۆر زۆر مەمنون. نەکەوی ئاگا لێ بی. بەڕاست کاکە ئەوە من دەڕۆم باشە تۆ کێی؟ خەلۆ. خەلۆ. بەڵێ. خەلۆ ئەوەی زینەی باسی کرد. خەلۆ ئەمە دەچم بەگرێتی ئیشەکە لۆ جێبەجێ دەکەم خەلۆ. بڕۆ ئافەرین. نەکەی تەنازول بکەی ها. تەنازول ناکەم. ئەمن لە بۆ عەبدوڵڵا عەلی تەنازول ناکەم. تەنازول ناکەم. ئا بە قسەی خۆش. بە قسەی خۆش دەیمە سەرێ. بە قوەت بینە سەرێ. دەیمە سەرێ. دەڕۆ پێم بێ خەلۆ عەبدولخەلۆ. ئێستا زانی تەنازول چییە؟ هەتوو خەلۆ. عەبدولخەلۆ. عەبدولخەلۆ. خەلۆ بە خۆت بەبیرت دێ ئەمن چەند تەلەفۆن و فاکس کردی لۆ تو ئەمن چەند ئاگا لە خوشکی تو بوو ئەمن بەسەری ئەو خەلۆی ئەمن سابون لیفکە دەبرد لۆوی دەکڕی لە بازاڕ. ئەمن ئێستا موشکیلەم هیچ نییە بەس حەقم لەوێ هەڵگرتیە ئەوە بە دەگە ئەمەی ناردە خارج لە یۆنان ئەمەی تەحسیم کرد بەس جێمانی هێشت. عەبدولخەلۆ. عەبدولخەلۆ. ئەدی ئەمن ئەتوم لە یەرکانە نەبرد خانیم لەگە فرۆشتی ڕەوانی خارجم کردی ئەدی ئەو هەموو سفەت نیە مارت خرانەوی ئەتوو هەدەرەی ئەوە ئەوە. باش ئێستا پێم بڵێن مالی زەینەبی خوشکم لە کێ دوورە؟ ئەمن دەچم ئەمن دەچم ئەمن دەچم ئەمن دەچم والله ئەمن دەچم ئەمن دەچم أنا بسوقها إن شاء الله. کاکە بڕۆن هەمووتان. الله يخليك روحي انا چیتان ئەوێ دیسان وازم لێ ناهێنن؟ چیتان ئەوێ لێم؟ يا معودة مو مثل قبل هالساعتين عندي بشارة حلوة إلك خليل اجى من الخارج. منو؟ خليل خليل اخوك. اخويا جاي من اي اي اخوي عنده بشارة. صدق؟ والله والله. والله يا راس صدري وای خەلیل گیان بە قوربانی بم بەخێر بێتەوە برا جوانەکەم بەخێر بێتەوە وای براکانم بەخێر بێنەوە وای جەماعەت با بڕۆینە ماڵەوە بڕۆ ماڵەوە. فەرموو فەرموو. زەینەب زەینەب وا ڕاوە بەبەی زەینەب هەتا ئیترایێت و میرم زکرایەتە ئەڵا ئەڵا ئێستا ئەمە حەز دەکەم بە شەرم ئێستا حەز دەکەم تەقدیرم هەیە ناو خزم و کەس و ئەحبابی خۆم بڕوا بکە لە خارج چیز ڕەسیلێکمان نەبوو ئەو کاوە بەستە زمانە ئەنە قۆندرە بوو لەوێ. ئەی خوشکت کار پێیە. ئەوەی دەبینیەوە لەناو تەنەکەی نانی ڕەقی دەخوارد. ئەی چاوم کوێر بێ یارەبی. وەڵڵا وەڵڵا جارێک سێف نەکم خوارد وامزانی هەموو دنیای نییە. ئەی کوێر بم. سیتۆ سیتۆم نەخواردەوە لەوێ بە حەیاتی خۆم. ئەی خوشکتان کوێر بێ یارەبی. دیتر کو فەلافلمان دەخوارد دیتر لەناو تەنەکەی دەنووشتین. دیتر ئەوجا مسەقەفیش نەبوو. هەر ئەی برام ئێوە ئەو خارج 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 چ خۆشەکیە بەس پێم بڵێن. گوتم بەردە مستەقبەلمان تەئمین دەبین مسەقەف دەبین. ناوی گەورە و دێی وێرانە خارج چیە؟ ئەو حەیوانە ئێستاش هەر کەرە. یەعنی ئەوەی بڕا بۆ خارج عاقڵە بێت؟ زەینەب حەیاتم ئێستا من دەمەوێت بگەمە هەدەفەکانی خۆم دەمەوێت بگەمە مستەقبەلی خۆم ئەمن لەوێ تەحتیم بووم. تەحتیم بووم یەک مانگە پرچم بە شامپۆی نەشوشتیە. ژیانی من لەوێ هەموو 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 ئیبادە بوو تەدمیر بوو تەدمیر ئەو بەستە زمانە ئەنە قۆندرە بوو لەوێ. کاک خەلیل سوالەک. ئەتوو چ ئیش دەکرد لەوێ؟ کاوە. بەڵێ. پرسیارێکی زۆر معقدە ئەوە. درۆی بکەم لە بۆی بلێم کۆمپیوتەر وانە؟ نا درۆی مەکە. کاکە جان بەڕاستیت پێ بلێم ئەمن لەوێ قاپم دەشوشت لە مەتعەمەکی دەرەجە و لەوەیە یان نا. لە چەند دەوڵەتیش هەوەرمانیان نەدەگرت. دەیانگوت ئەنگۆ ئەوەنە دەموچاوتان ڕەشە، پرچتان ڕەشە. ئەوجە تالیم ئەو پرچەی خزمەت کەم لۆ خۆم بڕێک ئەوا تەتوری پێ بکەم. ئەو بەستەزمانە ئەوە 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 هەر لەناو ئەدەبخانەیە بوو، ئەدەبخانەیە دەشوشت. WC لەوێ موحتەرەمترەوە کێرە نییە. اقول خليل مطعم هناك يشبه مطعم هنا زين اكلهم مثل اكلنا؟ آه هذا سؤال محرج جدا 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 جدا. آه لەوێ خواردن هەبوو بەڕاستی یانی آه مەتعەمیان فەرقی هەبوو لەگە مەتعەمەکانی ما. ئەمە دەچوینە مەتعەمەکی لەوێ ساوار ساواری سۆر نەبوو قاوەیی بوو. قاوەیی؟ ساواری قاوەیی ئا بڕوش هەبوو کفتە هەبوو بە چەوەندەری مەسەلەن وەیە یان نا؟ وەیە. آه بە بیرم بینەوە کاوە خواردنەکان آه هەمبەرگەر هەبوو دۆڵمە نەبوو کاک عەبود. نا. باشە خەلیل ئەڵێن ئەوە لەوێ گەر دوو کفتە بخۆی شوڕتەیە دەتگرێ وایە؟ تەبعان شەش مانگ چزنە. بەڕاست؟ لەبەرئەوەی دوو کفتە گوناحن دوو کفتەی بخۆی مەعیدەت قوڕس دەبی حەڕەکەت پێ ناکرێ ئیشت پێ ناکرێ وەلەو درۆشە وە. تەبعان تەبعان وەیە. دەبینی زەینەب دەبینی کاوەی برامان موسەقەف بووە ئەو قەلاجە موسەقەف بووە. کوڕە ڵێ مایکل جاکسۆنە هاتۆتەوە. ئۆ کاوە. کاک عەبدولخەلیل ئەو قسەیە تو لێ دەکەی یەعنی کەواتان بچمە خاریج دوو کفتە مەمنوع بێ یەعنی ئەمن لێ دەبرم لە برسان باشە بە ڕەئی تو ئەمن لێ چ بخۆم باشە. کاوە ئەوە سوالەکەی زۆر عەتیکەیە کاکە جان ئەتوو لە خاریج دەتانی ئەنواع ئەشکال خواردنی بخۆی خواردەمەنی بخۆی مەسەلەن لە بۆ قیافە و جسمی تو دەتانیتن لۆ خۆی یەک شەپڵە ئەوەی بخۆی یەک شەپڵە. کاک خەلیل باشە ئەو شەپڵە موحتەڕەمە لێندەر سعری چەندە؟ بۆ باسی چ دەکا ئەوە؟ وەڵا کاکە گیان جارەکی کاوەی برام ئەرێ شەپڵەکە بە چەندی بوو؟ هەرزان بوو لەگەر برادەرێک خواردنم بە دوو دۆلار. دوو دۆلار؟ دوو دۆلار. دوو دۆلار هەرزان و تاڵان. تێر دەبی. باشە تۆ لەوێندەر چ قل و ملت نەبوو؟ اقول يكونون بنات هناك حلوين هوايه هوايه وانا احب اروح الخارج هناك. وەڵا کاکە لەوێ ئەمە قلمان هەبوو زۆر بوو بڕوا بکە یەک تەنەکە قلێ نۆکمان هەبوو وەنیە نۆکمان هەبوو لەوێش حەیات زۆر تەبیعیە یومە ویابا یەک حیسابە. کاک خەلیل ژوورەکە کوو بوو لەوێ؟ کاوە ئەو پرسیارە عەجیبەی. وەڵا کاک ئایدن ئەمە ئەمن و کاوەی برام لە جێیەکی زۆر زۆر بڵند دەژیاین زۆر بڵند بوو بڕوا بکە حەتا فەقیرە جارێک لەسەر ڕەبەر بووە خوارێ. زەینەب حەیاتم ئەمە لەسەر داری دەژیاین دار بۆچی چۆلەکەی هێلانەمان کردبوو وەڵڵاه ڕۆژێک نییە بە بەغایەک هات ئەوەی بە شاپان فڕێدا خوارێ گۆتی کو جێ منت گرتیە ئەرێ وەڵڵا داوای ئیجارەی دارەکەی دەویست شتی وا دیتیە؟ هەتای خۆتانە خاریج خاریج دە بەسە نەبڕایەوە خاریج. ئەوەش ژیانی مەبوو لە خاریج. خەلیل گیان بەس ساقە بوو مەڕۆرەوە بۆ خاریج خاریجی چی لەیلای ئامۆزات ئەوەنە گەورە بووە جوان بووە دڵت نایە سەیری کەی ئامۆزاکەی خۆتە بۆ یەنم بەقوربانە بم. لەیلا. ئەرێ وەڵڵا دڵە نایە سەیری کەی هەم جوانە. چاوت جوانە لەیلا بۆ تۆ مردم لەیلا زەینەب حەیاتم لەیلام لۆ بینم. بەسەرچاو خوا کە تۆ نەچیتەوە بۆ خاریج. وەلەو ئەمن ئێستا لە ڕێی وەفدەکم ناردە بۆ لای مامم. احتمالە تە ئیقناعی بکە ئەگەر ئیقناعی بکە ئەمن یەک سنی پاقلەوەی تۆزیع دەکەم. ئەمن ئیقناعی ئەکەم ئەقل نەبێ. سلام علیکم. سلام. مژدەی خۆشم پێیە مژدە. مژدەکەمان بدێ. مژدەکە زۆر زۆر خۆشە لە شەکرەکەی خۆشترە. توانیم باشترین ئەکتەر هەڵبژێرم و باشترین دەوریشی بدەم بێ مامتم قەناعەت پێ هینە. زەینەب قەناعەتی بە مام هینا یەعنی لەیلە لە بۆ من دەبی چاوت جوانە لەیلە بۆ تۆ مردم لەیلە. یەعنی مام ڕازی بوو زەینەب. کاوە ڕازی بوون ئەوانە؟ ڕازی بوون. سپۆرت بە ئەدێ تو لە خەرج مسەقەف نەبووی؟ ئاخ لەیلا. هەموو جەهەنەمیە. هەموو جەهەنەمیە. وتەکان زۆر سەرکەوتوو سەرکەوتوو. خەلۆ. بەلێ حەیاتە. ئەمن توانیم قەناعەت بە مامت بینم. بەڕاستی تا؟ ئەوجا گوێ بگرە. ئێ. کچەکەت دەداتێ. ئێ. بەس ئەو چەند شروتەکی هەیە بەسیتە زۆر زۆر بەسیتە. شروتی یەکەم دەبی ئەتوو خانیەکەی خۆتان کە فرۆشتبت بکڕیەوە. دەکڕینەوە مشکلە نییە. و خوشکیشت بستە ڕێ خۆی. ئەویش با ئەویش مشکلە نییە. ئەوجا ئەمن ئیشەکەی دەکەمە دوویش. هەم فلیمەکەی خۆم تەواو دەکەم. هەم ئەنگۆش خۆتان ئامادە بکەن لە بۆ زەواج. بەڕاستی ئەرێ بەخوای. وەڵا زۆر میمە فکرەیە. چ دەڵێ ئێستا بچین؟ با بچین. کەرستەی زەواج و شتواش تەرتیب بکەین؟ زۆر مهمە ئەوە. زۆر مهمە باشترین فستان، باشترین جل و بەرگ، باشترین نادی، باشترین فرقە. زۆر چاکە. چاوەکەمی. با بڕۆین. با بڕۆین حەیات. Action! موبارەک لە بووکێ زاوە زێڕینە ئەی موبارەک لە بووکێ زاوە زێڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە. خاڵی ڕاخراوە دوو گوڵە بانی خاڵی ڕاخراوە دوو گوڵە بانی بووکێ دانیشتووە و زاوە لە شانی بووکێ دانیشتووە و زاوە لە شانی. موبارەک لە بووکێ زاوە زێڕینە ئەی موبارەک لە بووکێ زاوە زێڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە. موبارەک زاوا ئەم زەماوەندە موبارەک زاوا ئەم زەماوەندە ڕەش بەڵک و شایی و بازم و گۆڤەندە ڕەش بەڵک و شایی و بازم و گۆڤەندە. موبارەک لە بووکێ زاوە زێڕینە ئەی موبارەک لە بووکێ زاوە زێڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە. هەر لە تۆ جوانە چۆپیەکەی دەستت هەر لە تۆ جوانە چۆپیەکەی دەستت ئاوری تێبەرداوم دوو چاوی مەستت ئاوری تێبەرداوم دوو چاوی مەستت. موبارەک لە بووکێ زاوە زێڕینە ئەی موبارەک لە بووکێ زاوە زێڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە. سەرچۆپی بگرە زاوە پێی شاد بێ سەرچۆپی بگرە زاوە پێی شاد بێ هەتا مردن قەدری بووشەی لالا بێ هەتا مردن قەدری بووشەی لالا بێ. مبارەکە بووکێ زاوە زێڕینە ئەی مبارەکە بووکێ زاوە زێڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە لەبەر دەرکی ماڵیان شای و هەڵپەڕینە.